کاتتان باش بینەرانی ڤار، من ئێستا لە بەردەم کۆمپانیای نەوتی باکوورم. وا دیارە بەیانی ئەمڕۆ ژمارەیەک فەرمانبەری کۆمپانیای نەوتی باکوور هاتوونەتە بەردەم بینای کۆمپانیای نەوتی باکوور، لێرە خۆپیشاندانێکیان ئەنجام داوە. ئەوان ئەم فەرمانبەرن ماوەی چەند ساڵێکە لە کۆمپانیای نەوتی باکوور و لە کاتی دەوامکردنیاندا هەوڵیان داوە بڕوانامەی بەرزتر بەدەست بهێنن و بڕوانامەکانیان بەدەست هێناوە، بەڵام وەک خۆیان دەڵێن ماوەی چەند ساڵێکە ئەو بڕوانامەیانە بۆ هەژمار ناکرێت کە بەدەستیان هێناوە. هەنێک فەرمانبەرم من لێرە قسەم لەگەڵ کردن، ئەوان لە کاتی دامەزراندنیاندا بە بڕوانامەی دبلۆم دامەزراون، بەڵام لە ئێستادا تیان هەیە کە بڕوانامەکە گەیشتوێتە ماستەر، بەڵام ئیدارەی کۆمپانیای نەوتی باکوور تا ئێستا هەوڵی نەداوە ئەو بڕوانامەیانە بۆ هەژمار بکە. ئەمە لە کاتێکدایە وەک خۆیان دەڵێن ماوەی چەند ساڵێکە وزارەتی نەوتی عێراق بڕیاری داوە سەرجەم ئەو فەرمانبەرانەی کە بڕوانامەی بەرزتریان بەدەست هێناوە بۆیان هەژمار بکرێ، بەڵام وەک خۆیان دەڵێن کۆمپانیای نەوتی باکوور ئامادە نییە کار بە ئەو ڕێنمایانەی وەزارەتی نەوتی عێراق بکە و تاوەکو ئێستا بۆیان ئەو بڕوانامانەی کە بەدەستیان هێناوە هەژماری نەکردووە و بۆیە ئیمڕۆ ئەوان لێرە کۆبوونەتەوە داوا ئەکەن وەزارەتی نەوتی عێراق و ئەندامانی ئەنجومەنی نوێنەران بێنە سەر خەت، فشار بخەنە سەر کۆمپانیای نەوتی باکوور بۆ ئەوەی بڕوانامەکانیان بۆ هەژمار بکە. وەکو خۆیان دەڵێن تەنها لە کۆمپانیای نەوتی باکوور زیاتر لە 1000 فەرمانبەر هەیە کە بڕوانامەیان بەدەست هێناوە لە کاتی دەوام و تاوەکو ئێستا بۆیان هەژمار نەکراوە. تاوەکو ئێستاش خۆپیشاندانەکەیان بەردەوامە و هیچ کەسێک لە کۆمپانیای نەوتی باکوور نەهاتووەتە لای ئەوان بۆ ئەوەی لە کێشەکانیان بکۆڵێتەوە و گوێ لە داواکاریەکانیان بگرێ. قسەی کۆتایی ڤاڕ دەیکات.